ئاوی نییە، حەفرەکە وشکی کردووە، بیرمان نییە، دەسەڵاتمان نییە هەڵیکەنین. ئاوی تر ئاوا هەمووی وشک بووە، ئەمجا ئەو گیاکەڵە لێی یاوە و ئیتر خۆ برا زەرعە گە ئاو نەبوو هیچ شتێکی بۆ هیچ شتێکی پێ ناکرێ، هیچ بە هیچ نابێ. بە ئاوە بێ بەش. بیرەکانتان بە تەواوی وشکی کردووە؟ بەخوا ئێمە حەفرە بیر نییە بڵێین ئەوە دویا حەفرەکەی سێ چینە سەری، ئەوە لەسەرەوە بەخوا پارەکە 300 هەزارم تیا سەرف کردووە، ئیسێ بەشی نیو ساعە ئاوی تیایە، نیو سەعات. ئەمجا دەسەڵاتی نیە برا بیرێ شەش حەو ملیۆنی ئەوێت پارەیەکی زۆری ئەوێت کە بڵین بدەوێ بیری لێ بێت و کە زەرعەتەکەی پێ بێرێ ئیتە حەفرە. ئەم کولەکەی چاو وشک بووە. ئارا وەڵا ئیسە ئاوە بەخوا لە بەیانی پیا سۆرۆن ها چاوە حیچ هیچ پێوە نیە ئاوەتە ئەو بەرهەمەکەی خۆ دەیبینی. بە تونی ئەوەی دا. ئارا وەڵا لە تینوە وەلا ئەجۆ برا ئەگاوی بوایە جوانە بوو ئەگە ئاوی بێ سەوزە ئاوی بێ جوانە بێ بەر زۆترە گرێ بەر دەبێ ئاوی بەر ناگرێ ئەوشە کە ئەو زنکەزنکەی گرێ سیس بووە بە عەمەلی فرۆشتن ناویش. وەڵا حکومەت شتێکی بۆ نەکرد جا چی بۆ کردوین وەڵایی برا هیچ شتێکی بۆ نەکردوین نە یارمەتیمان هات لە کوتا نە یارمەتیمان هات لە جوتا لە فەلاعەتیا لە هیچ شتێکا لە ئاوا حکومەت هیچ شتێ ناکا وەڵا لەوانەیە منەڵ لەوانەیە 50 کەم کات ئەگەر ئاوا بێ وەڵایی 50 زیاتر کەمەکا چونکە ئاو نابێ جا ئێستا برا هەوەڵی مانگی حەوتە جا بکەوێتە مانگی هەشت و مانگی نۆ لەو دوو مانگە ئاو زۆر کەمەکا ئیتر ئاوا نامێنێ. من ئەم کولەکە و ئەو کاڵەکەم فەوتاوە ئەمجا ئاوە تەماتەکەیشمە ها بەخوا ئەویشی تر چاوەتی چۆنە تەماتەی چێ بێ ئەگەر جوان بێ ئا ئەو ناتوێ تر لە بیاوێ بە حەڵ بەرز بۆ تۆ هەر وەکو شەتەکە وایە. گوڵیشی نەکردووە. نا وەڵا گوڵی تر کەمەکێ گوڵی کردووە هیچی جا بەسەر نییە هیچ. نا وەڵا برا گوڵی نەکردووە. چیتر مەترسی وشکبوونی لەسەرە و ئاو نماوە ئەم ساڵەکە و داوا لە حکومەت دەکەین کە شتێکمان بۆ بکا کە ئەو خەڵکە زەرەرەومەند نەبێ هەموومان گشتمان قەرزارین پارەیەکی زۆر زۆرمان شت ئا هیچ شتێک نییە دەرەتان نییە هیچ شتێ نییە ئیشی ئێمەش لەسەر ئەم فەلاعەتی و کشتوکاڵی ئەم فەلاعەتی و کشتوکاڵەش ئەوەتا بە بەرچاوی خۆتەوە بیبینە تەماتە و کوولەکە و شووتی و هەمووی وشک بووە بە بێ ئاو هیچ شتێکمان نماوە بە بێ ئاو گشتی وشک بووە داوا لە حکومەت دەکەین قەرەبوویەکمان بکات و مانگی چوار ئێمە تای لەم دەشتەیە لە مانگی چوار وای لەم دەشتە ئەوە سێی دەس و پەلمان کە هیچمان بەسەری چوە نماوە و گشتمان قەرزارین بەخوا بەیانی سەعات سێین بێوارێ بانگی شێوان دوای بانگی شێوان ئەڕۆین و بەڵام من تەماتە و شووتیم کردووە. بەڵێ بیرەکەمان کەمی کردووە و ئیتر ترسی وشکبوونمان هەیە لە مانگی حەوت و هەشتدا لە مانگی هەشتا بە تایبەتی هەتا ئیسێ تۆزێ هین بووە بەس لە مانگی هەشتا تەواو بەخوا دوو ڕۆژە تەواو بیرەکەشمان دابەزیوە داوا لە حکومەت دەکەین کە قەرەبوویەکی ئەو خەڵکە کاتەوە کە وەک ئێمە نەهاتووین نەهاتووینەتە شارەکانەوە نەهاتووین داوای معاش و پارەی لێ بکەین کە فەلاعەتێکەکەین قەرەبوویە شتێکمان بۆ بکاتەوە کە ئەم زەرعاتەمان وشک نەبێ بەبێ ئاو. ئاومان نماوە کاکە شوتیمان وشک بووە تەماتەمان وشک بووە منێکیان خۆمم بە تەنکەر ئاوێنم نازانم چی بکەین تەنکەری 70,000 نارم پیاوە من تەماتەمان وشک بووە شوتیمان وشک بووە ئەوە تا شوتیمان هێناوە کیلۆمان ناوە بە 200 دینار تێگەشتی برا لە بەهۆی تونیەتی ئاو نییە لە شوێنە لە دەیوێنێ ئێمە تا ئیسەکانە شش حەوت حەفری واتی حەفرەکان وشک بووە هیچ ئاومان نییە بە هەمووە 27 دۆلم کردووە بە تەماتە و شوتی و کاڵکۆ 27 دۆلم کردووە ئاومان نییە ئاوە کردم مەتن کەری کردم ئاو وڵا تقریبا ئێمە هەمووی زەر بووە تا شوتێکە بێنازە بکاکە کابرا 200 دینار بایەتێت.